بینرانی پولاتی کریس لاوتان لبه امکاتتان باجمن استا علابینه برای برایتی پاسپورت اسلمانیم لیر امیو چند زنیاری که گرنگ سبارت باکردنوی پاسپورتی پینجوین که دیارا لپینجوین برای برایتی پاسپورت دکریت و که اشوینی که استراتیجی واهر وها گرنگا بور گرتنی زنیاری زیادر سبارت بو پرسا واهر وها اوتیمانی که درچن لا بو اومالانی که توانی اوانی بین لا نو بینه برای برایتی پاسپورت اسلمانی که رکانی خویان جب جب کنو یارمتیان دادن گفتگو لەگەڵ بەڕێز عەمیدی مافپەروەر سالار عەبدوڵڵاکم بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی کاک سالار سڵاوت لەبێت و ئەمەوێ گرنگیکردنەوەی پاسپۆرتی پێنجوێنم بۆ ڕوون بکەیتەوە بەڵێ بێگومان پێنجوێن وەکو ئاگاداری ڕێگایشی دوورە بڕن هاوڵاتیان تا دێنێرە و زیاد لە سەعاتێکە پێچێت وە سەعاتیشی گەڕانەوە هەروەها بۆ دەرهێنانی پاسپۆرت پێویستە دوو جار سەردانی بەڕێوەبەرایەتی کەی هیچی شێوەیە معاملەکە کەی دوای ڕۆژیش کەوە دەگریتەوە ئەوە هیوایە خێزاندارن و ڕێگەیشی ناڕەحەتە و ڕێگەیشی دوورە لەسەر ڕاستپەڕەکانی جەنابی کاخوبا تاڵەبانی کەوا بێ خزمەتگوزاری بە ئاسانی بگا بە هاوڵاتیان لە نزیکی خۆیان بگا بە کەمترین شێوە کات بۆیە کارمان لەسەر ئەوە کردکەوە ئەو پەیامە بکەین بە کردار و کارمان لەسەرەوە کردکەوە دەنگمان بگەین بە وەزارەتی ناخۆی حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەند و دوای هەوڵێکی زۆر و بە هاوکاری بەڕێز جەنابی فەریق سمکۆ وەشیر وەزیری وەزارەتی ناوخۆی حکوومەتی ناوەند کە کوردە زۆری هەوڵدا و کاری لەسەرەوە کردکەوە ئەو کارە جێبەجێ کرێ و توانی ڕەزامەندی وەزیری ناوخۆی حکوومەتی فدرال وەرگێ بە سوپاسەوە و فەرمانەکە دەرچوو نووسراوەکە دەرچوو لە وەزارەتی ناوخۆی ناوەندەوە ماوەتەوە بە فەرمی بگاتە لامان تاکو ئێمە دەست بەکار بین و لە ئێستادا کار لەسەر بیناکە ئەکەین و دابینکردنی ئەساس و پێداویستیەکان و دابینکردنی ئەفسەر و کارمەند لەلایەن خۆمانەوە بۆ ئەوێ بۆ ئەوەی تر لە مەودوا کە دەست بەکار بووین لە نووسگەی پاسپۆرتی پێنجوێن ئیتر هاوڵاتیان لە پێنجوێن ئەو ڕێگە دوورە نەبڕن و بێنە سلێمانی هەر لە لای خۆمان لێرە کارەکان هەر لەوێ کارەکانیان بۆ ئەنجامەدرێ و هەر لەوێش ئەبن بە خاوەنی پاسپۆرت ئیتر لە مەودوا دەڤەری پێنجوێنیش وەکو دەڤەری هەڵەبجە و دەڤەری کەلار و ئیداری گەرمیان و دەڤەری ڕاپەڕین و هەروەها چەمچەماڵ چۆن نایەن بۆ سلێمانی ئیتر لە مەودوا پێنجوێنەکان و دەڤەری پێنجوێنیش نایەن بۆ ئێرە هەر لە سنووری خۆیان ئەبن بە خاوەنی پاسپۆرت هەر لە دەڤەری پێنجوێن بەڵێن ئەم نووسینگە کرێتەوە یاخود برتان لەوەش کردوتەوە کە بۆ نمونە سی ساقدق یاخود ئەو شوێنانەی تر کە لۆدێکی زۆری لەسەر لەوێش ئەم کارە جێبەجێ بکەن بێگومان تاکو خزمەتی هاوڵاتیان لە شوێنی خۆیان بکەی گونجاوترە و باشترە دیسان بۆ هاوڵاتیان دیسان بۆیە ئێمەش ئەوان بە ئیسراحەتترە بن بە خاوەنی پاسپۆرت ئێمەش لۆدی ئەوانش نایەتە سەرمان ئێمەش تەنها خەریکی دانیشتوانی شاری سلێمانیە بین بەڵام ئێمە لە ئەوڵەوە کارمان لەسەر ئەو کرد و هەنگاو بە هەنگاو کارەکانەکەین و ئێستا پارێزگای سلێمانی خۆشبەختانە یەکەم پارێزگایە لە ئەسەر ئاستی عێراق کە ئەوە نەنووسینگەی پاسپۆرتی هەبێت لە هیچ پارێزگایەکی کەی عێراق ئەوە نەنووسینگەی پاسپۆرت نییە تەنانەت بەسرە تەنها بەسرە بەقەت هەرێمی کوردستان دانیشتووی تایە بەڵام لەگەڵ ئەوەشە نیوەی سلێمانی نووسینگی پاسپۆرتی بۆ نەکراوەتەوە ئەمە ئەوە گەیەنێکەوە ئێمە وەکو حکوومەتی هەرێمی کوردستان ڕاستپەڕی جەنابی کاخوباتمان باشتر پیادە کردووە و خزمەتگوزاریەکانمان گیانۆتە هاوڵاتیان لە نزیکی خۆیان بۆیە کارەکانمان ڕۆشتووە و هەروەها ئەوەشە گەیەنێکەوە شاری سلێمانی ئەکتیڤترە و حەزیان لە گەشت زیاترە وای بیوکۆ بینی ئێستا سەر ڕایکردنەوەی ئەو هەموو نووسینگانە بەس ئێمە لە سلێمانی ڕۆژانە لە 800 بۆ 1000 بۆ 1200 هاوڵاتی بەڕێخین سەر ئەوانیش نزیک 1000 کەسێ بەڕێخەنێنی بە تێکرا نزیک 2000 هاوڵاتی دێن ڕۆژانە بۆ دەرهێنانی پاسپۆرت ئەم 2000 ئەگەر سەیریان کەی سەیرەکەی ڤیزەی وڵاتانی دەوروپشت وەرەگرن هەروەها ڤیزە شنگن ئەوروپا وەرەگرن ڕێژێکی زۆر بینی ڕێژ بە سەدان کەسە بینی لێرە ڕۆژانە ڤیزە شنگن ئەوروپا وەرەگرن و سەفەرەکەن و گەشتەکەن بۆیە شاری سلێمانی ئەکتیڤترە و زیاتر گەشتەکە لە شارەکانی کارە سەبارەت بەو لیژنانەتان کە سەردانیە و کەسانەکەن خۆیان توانێت ئەوەیان نییە بێن لێرە ماوەڵەکانیان تەواو بکەن تا ئێستا بەردەوامی هەیە بەڵێ ئێمە پێشتر پێش چەند ساڵە پێش ئێستا ئەو هاوڵاتیانەی کەەوە خاوەن پێداویستی تایبەت بوون یا نەخۆش بوون لە ماڵەوە پەک بوون یا پەک کەوتایە هەیە سوتاویە لە خەستەخانەی سوتاوی کەوتووە نابێتە دەرەوە هەروەها هەیە لە خستخانەی هیوایە لەو شوێنەکانی کەش سێتە کرد هاتم بۆ دائیرەمان بۆ ئەوەی کەوا ببن بە خاوەنی پاسپۆرت ناڕەحەتیی زۆریان تووشە بوو ئازاریشی زۆر سێ و چوارە خەریکی گواستنەوەی بوون بە
بسونده عملیات و باز چی زور ناراحت لرو انسانی و زور نخواز راو بو کار مال سر او کرچون او آزارانیان کم کینوا و خدمتی باشتریم کن. لخوش بختانه لعنت زنایی که قبلا دوام هند پیدایشی من بوده بین کرال عزیز او پیدایشی کن و لام روزانش دنیا پیرش هر و حالا سر راست برده او با سپاس وزارتی نه خو پاسشی بکرین با اوی تعبت با موبایل تیم لرگی او پاس او لرگی او پیدایشی آن و زیادتر لامودو عتوانی بتینه خدمتی او حوالاتی آن لمالی خوان لخس خانه کن نین بایره و بیان کن خوانی پاسپورت براستی لشونانی که او بابتنی او ها بچی با مالان یا با خست خانه کن با او کار هستی و لشونی خوان بکنی بخوانی پاسپورت لزور ولاتی دنیاش نیه ولاتانی جهان زیر لدوسا ولات هی لجهان لولات پشکوتو کن هی بس زیر لسط ولاتی جهان ام بابتنی اما لزیر لسط ولاتی جهان او خزم گزاری پشکشکین وگه اگر دارن که لچن روش را بردو دا کمپینه گراغین را که لشونی نوی باوک نوی دایک دا بندرد نوی من نوی دایک ما ایوه رنمایی یا خود رون کرنوی اکران بلاو کردو تا و اگر زنیاری زیادرم بیتر لسر و سواست ایستا جهان امرو گراوه سردمکه گراوه بگو من ایم آسانکاری شیطیه با ایم اوکو پاسپورت اگر هاتو رگب دره لروی آسایی و پرلمان رازی بیا و حکومتی ایم رزامندی بداو لروی آسایی با بکریتا و تیوشی زور منال آسانه کرد مثلا او منالانه که خوارت من 18 سالن بونمونه باوچان نماوه یا او منالانه که باوچان استلیرن یا لدره اولاتن یا باوچان اونه اما نه با اوی ببین بخوانی پاسپورت تازک ناراحتی زیادتر بینن لوی که باوچی لگلایه لبر اوی تنها دایشی لگلایه و با بناوی دایشی ویتی او بابتانه اگر اما رو یاسایی با بدوزرت او روشگاره بید که دا منال بناوی دایشی و بید به طیبتی با او چینه ایشان زور آسانه به براستی و خدمتگزاری باشتر پیانگا و با شوی که آسانتر بن بخوانی پاسپورت بله وینرانی پالاتیک رئیس مکو گفتن لبو برابری برابرایتی پاسپورت سلیمانی آماجه بیو که اون نسینگانی ل دوری پنجو نکرت و کارسانی بو حولاتی اندکت و هر وها کارکانی ان هنگاو به هنگاو لو شنانی تریکلو دکی زوری ان دروس کردو بو حولاتی ان دچنا بواری جه بجه کردن و هر وها رون کردن ویا در باری او کمپینی که لچن روش را بردو دا بو و دن را بو که نوی دایگ لشونی نوی باوگ دا بندرت و دلد اگر پچه واری جا بجا کردنو کار آسانی بو کارکانی اما دکریتو بردام دبین لکارکان من